سڵاوتان لێبێ قوتابیانی خۆشەویست طبعاً وەکو ئاگادار بن 5.1 داخلە بۆ امتحانی زۆر مهمە ئاگادار بی پرسیاری جوانی تێدایە لە 5.1 سێکشنی یەکەم ناوی سێکشنەکەمان the reaction processە بەشێکی زۆر مهممان هەیە لە کیمیا کە پێی دەکتێت chemical kinetic قسە دەربارەی چ دەکا قسە دەربارەی reaction rate و reaction mechanism دەکا واتە chemical kinetic دەربارەی speed of reaction and the steps of the reaction قسە دەکا کە زۆر مهمە ئاگاداری بی عادەتیان هەندێک reactionمان هەیە کە سلۆوە هەندێک reactionمان هەیە فاستە بۆ نمونەک وەرگرین بۆ slow reaction roasting of iron لەگەڵ ئۆکسجین و reactionێک هەمانە کە خێرایە ئەویش burning methane gas یەکفۆرە زۆر مهمە ئاگاداری ئەو دوو خاڵەی بی دوو تایپی reactionمان هەیە عادەتیان reactionەکان homogeneous و heterogeneous هەیە homogeneous reaction واتە reactant و product لە same phase بن واتە هەمویان گاز بن یان هەمویان liquid بن فەیسەکەیان same بێ heterogeneous reaction واتە فەیسی reactant و producتی لێک جیابێ بۆ لێرە گازن ئەویان سۆلیدە کاتێک کە لێک جیابوون ئەو پێی دەکترێت heterogeneous reaction دێنە لاپەڕەی داهاتوو بابەتێکمانەیە پێی دەکترێت collision theory خاڵی یەکەمی کە خاڵێکی جوانە دەڵێ in order for reactions to occur لە ئەوەی هەر reactionێک ڕووبدا the reactant particles must collide دەبێت reactantەکان collide بکەن واتە ئەگەر reactionێک ڕووبدا یەکەمدا دەبێت پارتیکلەکان لێک بدرێن collide کەن پێکەوە ئەگەر collide نەکەن هیچ احتیمالاتێک بۆ ڕوودانی reaction نییە لێیە خاڵی یەکەممان ئەوەیە کە reactantە پارتیکلەکان دەبێت پێکەوە collide بن ئەو کات ئەگەری ڕوودانی کارلێک زۆر دەبی لە ئەگەری ڕوودانی کارلێک دوو قسەمان هەیە دەڵێن ئەگەر reactionێک هات ئینێرژی گونجاو بوو enough energy و favorable orientation واتە دایرێکشنی گونجاو بوو at the same time پێکەوە ئەو reactionە احتیمالی هەیە ڕووبدا کە دەڵێن احتیمالی هەیە ڕووبدا قەزمان ئەوەیە دەکرێت product دروست بی لێیە هەر collisionێک if two conditions are supplied in a collision ئەگەر ئەو دوو مەرجەمان هەبوو لە collisionێک پێی دەکترێت effective collision the products will be formed product دروست دەبی ئەگەر if one or both of conditions are not supplied in a collision that's called ineffective collision ئەگەر یەک لەو دوو مەرجانە یان هەردووکیانم نەبوو پێی دەکترێت ineffective collision و reactants will be failed to produce a new chemical species reactant ناتوانێت product دروستکە لێ زۆر مهمە ئاگاداری بە و بە جوانی وەریگرە ئاگادار بە collision theory decomposition reaction ناگریتەوە بۆ AB هیچ پێویستی بە collision theory نییە ڕاستەخۆ لێک زیادە بێتەوە دەبێتە A+B و collision theory تایبەتە بە گازەکان بەو reactionانی کە گازن دوو پرسیارمان هەیە پرسیاری جوانە لەسەر collision theory دەڵێ یەکەم for an effective collision لۆی collisionەکەم effective بی چم پێویستە enough energy favorable orientation enough energy favorable orientation هەردووچیان پێکەوە لێ وەڵامی ڕاست سیە ماشە وەڵامی ڕاست سیە پرسیارێکم هەیە if a collision between molecules is very gentle واتە low energy ئەگەر وزە کەم بوو چ ڕوودەدا the molecules are more likely to be favorable oriented not likely to be favorable oriented نەمانگوتی ئەگەر وزە زۆر بیان کەم بی دایرێکشن گونجاو دەبی پەیوەندی بێکترێوە نیە more likely to react نەخێر ئەگەر وزە کەم بێ react ناکە کەواتە وەڵامە ڕاستەکە دیە کە دەڵێ more likely to rebound without reacting بەبێ ئەوەی reaction ڕووبدا و بۆن دروست بێ reactantەکان دروست دەبنەوە ئەویان collision theory بوو لە دوای collision theory مۆزوع مهمەکەمان هەیە کە پێی دەکترێت activation energy بە ناوەکەی ڕادیارە کە مانای ئەکتیڤکردنی شتەکە وەکو کیمیا مانای ئەکتیڤکردنی reactionە activation energy پێناسەکەی زۆر مهمە 5000 لە وەزاریاتەوە ئەگادار بە EA activation energy سیمبڵەکەی EA definitionەکەی دەڵێ is the minimum energy required to transform reactant into an activated complex کەمترین بڕی وزەیە کە پێویستمە لەوەی reactant بکەمە activated complex ئاگادار بە reactant بکەمە activated complex نەک reactant بکەمە product باشە ئەمن reactantمان کردە activated complex بە EA بەڵام activated complex چییە؟ The activated complex a transitional structure بارێکی گوێزراوەیە واتە activated complex کە دروست دەبی لێرە ڕناوەستێ یان دەبێتە product یان دەگرێتەوە reactant result effective collisionە لە activated complex بۆندە قەدیمەکان دەشکێن بۆندی نوێ دروست دەبیت باش ئەگە سەیری activated complex کەین کۆمەڵە خاڵێکمان هەیە دەربارەی دەبێ بیزانین یەکەم activated complex unstable واتە لێرە ناوەستێت دەڕوات بۆ product یان دەگرێتەوە reactant stable نییە لێرە ڕابوەستێ activated complex is at the top of the peak دایمەن بەرزترین خاڵی گرافەکەم activated complex
لێ ڕاستەوخۆ دەکرێت بڵێ مامۆستا ئینەرجی ئەکتیڤیت کۆمپلکس دەبێت زیاتر بێ لە ڕیەکتانت و پرۆداکتی بالفعل وەکو خاڵی پێنجەم ئینەرجی ئەکتیڤیت کۆمپلکس دایمەن زیاترە لە ئینەرجی ڕیەکتانت و پرۆداکتەکەی ئەوە هیچ فەرق ناکە ئەگەر ریەکشنەکەت ئەکزۆبی یان ئیندۆبی دایمەن ئەکتیڤیت کۆمپلکس وزەکەی زیاترە و ئینەرجیەکەی زیاترە. The activated complex is a very short-lived molecular complex. مدتەکەی زۆر کەمە بە خێرایی دەگۆڕی بۆ ریەکتانت یان بۆ پرۆداکت. Activated complex can make new bond. Activated complex بۆندی نوێ دروستەکە دەبێتە پرۆداکت یانیش بۆندە قەدیمەکان دروستەکە و دەبێتەوە ریەکتانت. و هەروەها لە بیرمەکە forward reaction یان reverse reaction هەردووکیان هەمان activated complexiان هەیە. ئەو خاڵانە لەسەر activated complex زۆر مهمە. ئەگەر پرسیارێکی وها بێتەوە بڵێ which of the following is correct for endothermic reaction ئەمە دەزانین ئەگەر ریەکشنێکمان exothermic بێ ئینەرجی ریەکتانت گەورەترە لە پرۆداکت. ئەگەر endothermic بێ پرۆداکت گەورەترە لە ریەکتانت و دایمەن activated complex لە هەردووچیان گەورەترە. پرسیارەکەی من دەربارەی ئیندۆثەرمیکە کەواتە دەبێت پرۆداکت گەورەتر بێت لە ریەکتانت ئەکتیڤیتیش لە هەردووکیان گەورەترە لەوێ وەڵامە ڕاستەکەم دیە. نۆتەشکەمان هەیە لە خوارێ بۆ نونە ئەگەر ئەو قەڵەمەی کە لە بەردەستمانە بۆندێک بێ شکانی ئەو بۆندەی پێویستی بە وزەیە. پێویستی بە وزەیە واتە وزەی تەیک دەکات ئین دەکات دەبێتە ئیندۆثەرمیک. لێە شکانی بۆند breaking bond چیە ئیندۆثەرمیکە. ئەگەر breaking bond ئیندۆثەرمیک بێ کەواتە forming bond دەبێتە ئەکزۆثەرمیک. لێ ئەو دوو نۆتەی لەفکرمەکە بۆ نەسەری و پرسیارێکە. From which of the following energy releases energy release واتە exothermic energy دەڕوا. ئەگەر ئەکزۆ بێ forming bond وەڵامە چی ڕاستە. پرسیارەکەی سەرەوە what happens from activated complex لە activated complex چ ڕوو دەدا. bond form بەڵێ bond دروست دەبێ. bond break بەڵێ bondی ژەشکێ. some bonds break while some other bonds form. تەواوە دەکرێت bond بشکێت و دروستبی لە هەمان کات. مەسەلەی ئەکزۆثەرمیک و ئیندۆثەرمیک و ئەوانە دەبێت لێرە بە تەواوەتی یەکلایی بکەینەوە. ئەلە دووگرافی کە لە بندەسمانە زۆر زۆر مهمە ئاگاداری بی. یەکەم شت ئەو ریەکشنی لە دەستەچەپمان هەیە ئەکزۆثەرمیکە ئەوەی کە لە دەسەڕاستمان هەیە ئیندۆثەرمیکە. طبعا دایمەن لە ئەکزۆثەرمیک ئینەرجی ریەکتانت زیاترە لە پرۆداکت. لە ئیندۆثەرمیک عەکسە ئینەرجی پرۆداکت زیاترە لە ریەکتانت. ئەگەر دیقەت بدەیت لە ریەکتانت هەتا ئەکتیڤیتد کۆمپلکس ئەمە ئیمان هەیە. چمان هەیە؟ ئیمان هەیە تۆزێک بچووک نووساوە بەڵام دیقەتی لێ بدە. لە ریەکتانت لۆ ئەکتیڤیت کۆمپلکس ئیمان هەیە. لە پرۆداکت لۆ ئەکتیڤیت کۆمپلکس ئی پرایمان هەیە. لە ئیندۆثەرمیکیش بە هەمان شێوە لە ریەکتانت لۆ ئەکتیڤیت کۆمپلکس ئیمان هەیە. لە پرۆداکت لۆ ئەکتیڤیت کۆمپلکس ئی پرایمان هەیە. کە سەیری دەکرێت هەندێک بەراوردکاری لە ئەمتحانی بێتەوە و زۆریش مهمە و پێشتریش هاتوتەوە. بۆ نمونە ئەگەر لێت بپرسێ ئەکتیڤیشن ئینەرجی فۆروەردی ئەکزۆ یان ئیندۆ گەورەترە بۆ نەسێکە ئەکزۆ یان ئیندۆ گەورەترە تەبان ئیندۆ گەورەترە. ئەدی ئەگەر دەربارەی ئی پرایم بێ ئەو کات دەڵێ ئی پرایمی ئەکزۆ گەورەترە لە ئی پرایمی ئیندۆ. ئەدی ئەگەر هاتوو هەر لەناو ئەکزۆی بەراوردی کرد بۆ لەناو ئەکزۆثەرمیک گەورەترە یان ئی پرایم تەبان بچووکترە لە ئی پرایم. لە ئیندۆثەرمیک گەورەتر لە ئی پرایم. ئەو بەراوردکاریانە بە جوانی بزانە. و فەرق چییە لە بینی دووبارەی دەکەمەوە ئەکزۆ و ئیندۆ دەڵێن مامۆستا ئیندۆ is greater than ئەکزۆ. هاسێکە ئەوە ئیندۆیە چەند گەورەترە لە ئەکزۆ. ئەدی فەرقەکە چەندە چەند گەورەترە by the value of delta h بە قەدەر delta h. و هەروەها دەتوانین بڵێن پرایمی ئەکزۆ گەورەترە لە پرایمی ئیندۆ by the value of delta h. ئەوانەی کە باسم کرد بە وردی و بە جوانی دانیشە و لەبەری کەوت تێیوکە و بیزانە زۆر زۆر مهمە ئەگەری هاتنەوەی پرسیاری دایمەن هەیە. لە دوای زانینی ئەکتیڤیشن ئینەرجی ئەمە شەش یاسامان هەیە کە ئیشمان پێدەبیتەوە. ئەو شەش یاسایە بۆمە زۆر مهمە و پرسیاری لێ دێتەوە. بۆ نمونە یاسای یەکەم دڵتا ئیمان هەیە. تەمان دڵتا ئی لەگەڵ دڵتا ئچ هیچ فەرقەچی نییە و هەردووچیان ئینتالپی ئۆف ریەکشنە. دڵتا ئی فۆروەرد و ریڤەرسی هەیە. ئەمە پێشتر فێربووینە لە چاپتەری 4. دڵتا ئی فۆروەرد یەکسانە بە پرۆداکت ماینەس ریەکتانت واتە ئینەرجی پرۆداکت ماینەس ئینەرجی ریەکتانت. بەڵام دڵتا ئی ریڤەرس بە پێچوانەیە ریەکتان ماینەس پرۆداکتە. دوو یاسایت کەشم هەیە بۆ دڵتا ئی. دڵتا ئی فۆروەرد ماینەس پرایمە. دڵتا ئی ریڤەرس پرایم ماینەس ئەیە. چییە؟ activation energy for forward direction, prime activation energy for reverse direction.
EA یەکسانە بە چی؟ Activated complex energy minus reactant energy. EA prime activated complex energy minus product energy. باشە؟ ئەو شەش یاسایە بە جوانی لەبەرکە زۆر ئیشمان پێ دەبێتەوە ئێساش پرسیاری لە هەڵ دەکەین. خاڵی دوم بە سادەیی دەخوێنینەوە ئەگەر هاتوو لە پرسیاری دڵتائی درابێت و بەڵام منشنی نەکرد بۆ ئەو دڵتائیەت فۆروەردە یان ریڤێرسە ئەوە بزانە دڵتائیەکەت فۆروەردەیە. ئەو دوو پرسیارەی ئەگە جواب دەینەوە دەڵێ دڵتائی فۆروەرد is negative. دڵتائی فۆروەرد EA minus EA prime نێگەتیڤە. ئەگەر دڵتائی فۆروەرد بدۆزمەوە نێگەتیڤ بێ یعنی دەبێ EA primeم چ بێ لەگەڵ EA bigger smaller یان equal بێ. طبعا دڵتائی فۆروەرد یەکسانە بە EA minus EA prime مادام EA prime نێگەتیڤە و دڵتائی فۆروەردەکەش هەر نێگەتیڤەکەی وەرگرتەوە کەواتە دیارە EA primeەکە گەورەترێ لە EA لێە وەڵامی یەکەم ئەیە. پرسیاری دوم دەڵێ if forward activation energy واتە EA is smaller than backward activation energy واتە EA prime دەڵێ EA بچووکتر لە EA prime ئەگەر EA بچووکتر بێ لە EA prime ئەو ریەکشنم ئەگزۆتێرمیکە. لەو زۆرە پرسیارانە دێتەوە زۆر ئاگادار وریا بە. دواتر هەندێک پرسیاری کالکولیشنمان هەیە. پرسیارە کالکولیشنەکان زۆر ئاسانە بۆ نەسەیری ئەو گرافەی دەکەی باشە دەڵێ بەپێ ئەو گرافەی جوابی ئەو پرسیارانە بدەوە. طبعا لەو گرافەی دایمەن ئێرە ریەکتانتە ئێرە پرۆداکتە ئاخر خاڵی بەرزیش activated complexە. پرسیاری یەکەم دەڵێ which of the following is energy of reactant سفرە وەڵامەکە بیە. which of the following is energy of product negative 150. which of the following is energy of activated complex سەتە وەڵامەکە سیە. پرسیاری خۆمان ئەو پرسیاری خوارێ ئێرە دەڵێ which of following is energy of activation for reverse یعنی EA prime چەندە؟ ئێدەی یاسای EA prime دەنووسی EA prime یەکسانە بە activated complex minus product. activated complex سەتە و پرۆداکتەکەم negative 150 پێکۆ دەکاتە 250 لێ وەڵامەکە دی هەڵدەبژێری. پرسیارێکیشم هەیە لێرە دەڵێ which of following is energy of forward reaction نەیگوتی activation energy هەتا ئەتوو بێ باسی EA و EA prime کەی گوتیتی energy of forward reaction ینی دڵتائی forward یاسای دڵتائی forward دوو قڵم هەبوو کامی بەکاردێنی ئاساییە بەڵام لە بۆی پرۆداکت و ریەکتانت هەیە ئەویان بەکاربێنە ئاسانترە. دڵتائی forward واتە یەکسان بوو بەچی product minus reactant پرۆداکتەکەم negative 150 ریەکتانتەکەم سفرەکەواتە negative 150 دەردێتەوە. لێلو پرسیارانە زۆر مهمە بزانی و بە تەواتی حەلیانکەی. ئەو پرسیارە هەر بۆ خۆت چاوەچی لێ بکە پرسیارێکی جوان و ئاساییە دەچمە لاپەڕی داهاتوو لە لاپەڕی داهاتوو کۆمەڵ پرسیارێکمەیە کە پرسیاری زۆر جوان ئەو چوار پرسیاری حەڵکەین بە تەواوەتی لەو بابەتەی دەگەی. بۆنە پرسیاری یەکەممان هەیە لێرە دەڵێ EA is 80 EA 80 EA prime 50 energy of reactant negative 20 find energy of product چەندە؟ ئەتوو مادام EA و EA prime درا و energy of reactant درا دڵنیا بە بێ بەلاش ئەو شتانی نەدایتە تو دەبێ بەکاری بێنی. یاسایەکم هەیە دەڵێ دڵتا E forward یەکسانە بە EA minus EA prime. ئەمن ئەگەر بتمێ پرۆداکت بدۆزمەوە دوو یاسام هەیە. یاسای یەکەم دڵتا E forward یەکسانە product minus reactant باشە دەتوانم یاسای EAش بەکاربێنم ینی یاسای EA prime کە دەڵێ activate complex minus product بەسەوەیان ئاسانترە. لۆ ئاسانترە لێرە دڵتا E forward یەکسانە product minus reactant دەتوێ پرۆداکتی بدۆزیەوە ریەکتانتەکەی دایتە تو negative 20 باشە ئەوە نێگەتیڤ لەگە نێگەتیڤی 20ەکەی دەبیتە پۆزیتیڤ هەب لە خۆی نێگەتیڤە 20ەکەش نێگەتیڤ دەبیتە پۆزیتیڤ پرۆداکتەکەی دەنووسمەوە دڵتا E forward نیە دێم دڵتا E forward دەدۆزمەوە دڵتا E forward یەکسانە بە EA minus EA prime 8 minus 50 سیەکەی لێرە دادەنێمەوە ئەو پرۆداکتە یەکسانە بە سی لە جێ خۆی ڕێک 20ەکە دەستە لای ئەو بەر نێگەتیڤ پۆزیتیڤە دەبیتە نێگەتیڤ واتە ئەو های لێ سی minus 20 دەبێتە دە پرۆداکتەکەم دێ. یان ئەو پرسیارەم هەیە دەڵێ in reaction لە ریەکشنێک دڵتا E reverse negative C EA prime 20 calculate EA یاسای EA بنووسە یان یاسای دڵتا E reverse بنووسە کە باشترە و ئاسانترە دڵتا E reverse یەکسانە بە EA prime minus EA پرسیارەکە چی دەوێ EA دەوێ EA دڵتا E reverse کە درایتە تو negative C باشە EA کە 20 کاتێکە ئەو تەحویلاتی بۆ دەکەی بە ئاسانی دەتوانین بیدۆزیەوە بۆ نەبا تەحویلاتەکەی بکوین بە شێوەی ئاسانتر تێبگەی دڵتا E reverseمان هەیە یەکسانە بە EA prime minus EA پرسیارەکەی من EA دەوێ لێ EA دەبەمە ئەو بەری نێگەتیڤە دەبێتە پۆزیتیڤ یەکسانە بە
ئی پرایم لە شوێنی خۆی دڵتا ئی ڕێڤەرسیش دەبەمە ئەو بەری دەبێتە نێگەتیڤ ئی پرایمەکەم هەیە 20 ماینەس دڵتا ئی ڕێڤەرسەکەم نێگەتیڤ سی طبعا هەردووچیان پێکەوە دەکاتە 15 باشە ئەو لەوەی تێبگەن لەو پرسیارانە کە ئەو تەحویلاتە چۆن کرایە ئەو یان پرسیارەکەمان هەیە لێرە دەڵێ in a reaction delta E is negative 150 بە منی نەگوتی ئەو دڵتائیەم فۆروەردە یان ڕیڤەرسە ئێمادام هیچی نەگوتیە کەواتە بزانە ئەو دڵتائیەت فۆروەردە ئیەکەش 250 calculate backward activation energy backward activation energy چییە ئی پرایم باش دڵتائی فۆروەرد یەکسانە بە ئی ماینەس ئی پرایم دەمەوێت ئەو ئی پرایمی بدۆزمەوە دڵتائی فۆروەردەکەم چەندە نێگەتیڤ 150 ئیەکەم چەندە 250 ماینەس ئی پرایم دەبمە ئەو لای دەبیتە پۆزیتیڤ 150 کە دێمە ئەو لای دەبیتە پۆزیتیڤ دەبیتە 250 پلس 150 ئی پرایم یەکسانە بە 400 پرسیارێکەشم هەیە لێرە دەڵێ which corresponds to the faster rate a mechanism with a small activation energy or one with a large activation energy کامە ریاکشن خێراترە ریاکشنێک کە ئی بچووک بێ یان ئی گەورە بێ طبعا تا ئی بچووکتر بێ ریاکشنەکەت خێراترە هەتا ئی گەورەتر بێ ریاکشنەکەت هێواشترە معلوماتێکی زۆر مهمە ئاگاداری بە ئەو پرسیارەشمانەیە پرسیارێکی زۆر جوانە دەڵێ in this diagram reaction the energy required for an endothermic reaction to occur is ئەو ئینەرژی کە پێویستە لەوەی ریاکشنی ئیندۆتەرمیک ڕووبدا چەندە دەڵێ مامۆستا ئەلێرە ریاکتان گەورەترە لە پرۆداکت کەواتە ئەو ریاکشنم ئەگزۆتەرمیکە واتە فۆروەردی ئەگزۆیە کە فۆروەرد ئەگزۆ بوو باکۆردەکەی ئیندۆیە کە فۆروەرد ئەگزۆ بوو باکۆردەکەی ئیندۆیە ئەو جادەی سێر دەکەی دەڵێ مامۆستا ئەگەر فۆروەرد بڕۆم ئیم هەیە باکۆرد بڕۆم ریڤەرسەکەی ئی پرایمم هەیە پرسیار چی دەوێت ئەو زەیە دەوێت لەوەی ئیندۆتەرمیک ریاکشن ڕووبدا ئەو زێ چیە لەوەی ئیندۆتەرمیک ریاکشن ڕووبدا تەبان ئی پرایمە واتە ئەو پرسیارە ئی پرایمی دەوێت ئی پرایم زۆر ئاسانە یەکسانە بە ئەکتیڤیتد کۆمپلێکس ماینەس پرۆداکت ئەکتیڤیت کۆمپلێکسەکەم 100 پرۆداکتەکەم نێگەتیڤ 150 هەردووش کەلێک دەردەکەم دەکاتە 150 هیوادارم ئەو ڤیددیوانە هەموو شوێنی خۆی بگرێ ئیسفادەی زۆر باشی لێ بکەن چکە ئەو ڤیددیوانە زۆر بە قورسی دروستکراون بەهۆی کەمی کاتەوە زۆربەی ڤیددیۆکان لە سعاتێک و دوو سێ شەوێ دروستکراون ئەو ڤیددیوان ئێستا سعات 4 عەسرە دروست دەکەم مەجالێکی زۆر کەم هەبوو بۆی دروستکەم ڕاستەخۆ هەوڵمدا و قۆستمەوە بۆی بتوانم یارمەتیتان بدەم بتوانم بەشێک بم لەنگۆ بتوانم بەشێک بم لەو هەوڵدانی کە ئەنگۆ لە پێناو بەدەستێنانی دەرەجەی بەرز و سەربەرزکردنی ئایلی خۆتان و سەربەرزکردنی خۆتان و سەربەرزکردنی ئێمەش دەیکەن ئینشەڵڵا لە دوعای خێر بێ بەشمان مەکەن